چۆنن؟ چۆنن؟ ئەمڕۆ ئەڕۆین کارتەکە وەرەگرینەوە بزانین چەند ئێنی. چتە پۆلی چەند؟ ئەچینە پۆلی سێ. پۆلی سێ. بەڵێ. سەعی باشت کرد؟ بەڵێ. سەعی زۆرت کرد؟ بەڵێ. دە فەرموو بڕۆ دێ قسەشمان بۆ بکە بە ڕێگاوە. ئینجا ئێستا باسێکمان بۆ بکە. ئێستا ئەمە شوێنێکی ئاوێکی قوڵی لێیە ئا لەوێ دەرەجەکانمان وەرەگرینەوە. هەستەکەی دەرەچی؟ بەڵێ هەستەکەم دەرەچم. دەرەجەکانە باشە بێ؟ ها؟ دەرەجەکانە باشە بێ؟ بەڵێ. ساڵانە سەعی باشەکەی؟ بەڵێ. وێنەی تۆزە قسەی ترمان بۆ بکە. هاوڕێکانت حەزەکەی کێ و کێ ببینیتەوە ئێستا؟ من یانۆ ئەمەوێ ببینمەوە، یانۆم ئەوێ ببینمەوە و ڕەفیقمە، یانۆم ئەوێ ببینمەوە. ئەو خەڵکانە زۆر ئەمانە لێرە ئەوەیە؟ کامانە؟ ئەو خەڵکەی کە لەوێ ئەوە هەمووی بۆ کارت وەرگرتنەوە هاتوون؟ بەڵێ. باش دەبڕە بێ خۆت. ئێوە چی هێناوتە لەگەڵ خۆتان؟ دوو بورجی خەلیفە و هینەکەیە دوو بەیەکە. ئەو بورجەکان هێناوە؟ بەڵێ. با مەژم بێ. پیرۆزتان بێ ئەزیەت نییە سەرکەوتوو بن. گوڵی من یەکەم بووی ئەی بەقوربان پیرۆزە دەستان خۆش بێت پیرۆزتان گیانی من سۆزان ئەی بەقوربانێ بم سەرکەوتوو بن چۆنن دەستان خۆش سەرکەوتوو بن پیرۆزە کاکە ئاری گیان چۆنی جوانە خانی گیان بم تۆ چۆنی قوربانی دانی بم باشە گیان وەرن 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 بە ساقەتان بم وەرن وەرن ئەلێ. ئەمەوێ بڕۆم مزدیە بدۆزمەوە بزانین کارتەکەم لێ کوێ. دەست خۆش بێ مەمنون. بەخێر بن چۆنی مەساقۆ مەحاڵە تۆ چۆنی بەخێر بن چۆنی ماڵەوە خۆشە ماڵەوە یا مەکتەب؟ مەکتەب. تەواو وێنەکەشمان پیشان بە. دەست خۆش بێ قوربان زۆر سوپاس خۆش بی سەرچاو. کوڕی جوان. دەست خۆش بێ سەرچاومان. ئەمە مانە چی؟ هەشتەم بووم ئەم جارە. کوا لە کوێ نووسراوە؟ نا نا هەشتەم نییە. چیان؟ چەنەم؟ ئەی چەنەم؟ ئەوە نەنووسراوە هەشتەم دڵەکەم. ئەی چەنەم؟ هەشتەم ناوی لە لاچە لە مەکتەبەکەەوە. ئەی چەنەم؟ هەشتەم نییە. وەڵا نازانم چەنەمی دانی گیان دەی پەروەردەی ئاین چەنە هێناوە؟ 100. ئەی زمانی کوردی؟ 82. ئەی زمانی ئینگلیزی؟ 80. بیرکاری؟ 78. زانست؟ 87. ئایلیت؟ 90. وەرزش؟ 25. 96. 95. هونەر؟ 98. ئافەرین عەیبی نییە هەر بژیت دەست خۆش. ئەی حەز لە چێ بۆ بکڕین ئێمە مادام دەرچووی تۆ؟ یاڵا بە بۆنی دەرچووتەوە وەرە ئێرەوە وەرە ئێرەوە قسەیەکم بۆ بکە یاڵا یاڵا ئەوە ئەمەوێت من وعدم مای تێکە دەرچی چی بۆ ئەکەم؟ پاسکیلی کارەبایی. ئێ لەگەڵ چیت؟ لەگەڵ هینەکە. گەیم پاسەکە. گەیم پاسەکەش لەگەڵ ئەرەوەندە. ئافەرین. هەموو ساڵ ئاوا سەرکەوتوو بیت هەموو شتێکە بۆ باشە. ئەمجارە باشتر بووم لە هینەکە لە وانبیەکە. ئەوە کێیە؟ لاهورە. لاهور ڕەفیقە؟ لاهور گیان چۆنی؟ باشی؟ کارتە وەرگرت؟ تۆزێکی تر وەرەگری وایە؟ دەرەچی وایە؟ ئافەرین ئافەرین ڕێزتەکەم. چۆن؟ ئەبچن ئەوێ با ڕسمێکتان بگرم. ئەوە چییە دانی؟ ڕۆمانە. ڕۆمانە ڕەبێتە؟ کارت وەرگر ڕۆمان گیان؟ ئەرەڵا. دەرچووی؟ ئافەرین. های فایڤ. وەرە لێ. دانی ئەوە چیەکەن؟ ئێمە بۆ خۆمان ئەڕێن. ئەگرن؟ بەڵ. ڕەسمی تەخەڕوج؟ لەبیڵە بەم باس کرد. ڕەسمی تەخەروج ئەکەین. لەگەڵ چییە؟ لەگەڵ ڕۆمانە. خۆشن؟ بەڵ. دە بڕۆن لێ. دە ئێمە ئەڕۆین لەسەر. بە خێرایی بڕۆیت خۆ ها. دقە. وەرنە ئەم لایە. وەرنە وەرنە ئەم لاوە دانی ڕۆمان با ئەو کچە جوانە. ئەوەش بیگرێ وەرنە ئەم لاوە. وەرنە ئەم وەرنە ئەم. گڕواکو. ئەمڕۆ بۆ ناچمە ناو گوڵەکەوە. ئێ ئا. من هاتوومەتە ناو. من قەنم لەسەر گوڵەکەیە. ئەڕۆژیە لە پشت وەرژیار جارێ تۆ نا. پەناکە لێنە. بەرشلۆنە دوێنێ بردیەوە. ئەبێ لێرە خوارەوە. بەخوان ئەڕێم بۆ ترافیک سکوڵ. چیەکەی؟ بەخوان ئەڕێم بۆ ترافیک سکوڵ. دانی دەرچووی؟ بەڵێ. دەرەجەکانت زۆر باشن وایە؟ بەڵێ. حەزەکەی بی بە چی گە گەورە بی؟ دکتۆر. حەزەکەی بی بە دکتۆر؟ بەڵێ. دکتۆری چی؟ دکتۆری دڵ. بۆ؟ لەبەرەوەی ئەڵێم نەعلی کارەبایی یەکسەر تەواو. دڵ ئەوانەی کارەبایەتی دڵیان باش نیە چاکیان ئەکەیتەوە؟ بەڵێ. ئەی ئەوانەی دڵیان شکاوە چاکیان ئەکەیتەوە؟ بەڵێ. ئەوانە چاکەیتەوە؟ بەڵێ. پیرۆزە. ئەمڕۆ هاتووین ئاهەنگی دەرچوونی دانیە بۆ پۆلی سێ. هیوادارین ئەم ڤیدیۆی بمێنێتەوە و لە دکتۆریا بۆ خۆی سەیری کاتەوە. باش؟ باش. بای. بای بای. سۆزان خۆشە؟ سەرکەوتوو. حەزەکەی بچی بۆ لای ڕەسمی لەگەڵا بگری؟ سۆزان مدیرتانە دانی؟ بەڵێ مدیری گەورەمانە. وەی چیتانە؟ مدیری گەورەمانە. حەقی لێم نییە؟ دە بڕۆ بڵێ سۆزان با وێنەیە بگری. لام. زەهرە با کاکە دانوو بگرم ساقی بم. خۆشتان وەرن دایک و باوکت گیان. ئەی بە قوربانی بم دانوو دکتۆر دانی تەمەن درێژ بی باشە بە ساقۆ بم دانی گوڵ ماشەڵڵای لێبێ ئەبێتە کوڕێکی ئاقڵ و زۆر جوان کوڕێک هەموومان شانازی پێ بکەین وەک کاک ئاری وەکو لانە گیان بە قوربانی بم ماشەڵڵا نمونەی مناڵ و ئاقڵ و ئەدەب و تەربێت و جوانی و خاوێنی لە دانی گیانایە. دەستان خۆش بێ تەمەن درێژ بێ خوایەمان بۆ بێڵێ خۆشتان وەرن کاکە ئاری گیان. قوربانتان بم. دەستان خۆش. دەستان دەست خۆش بی سۆزان گیان لەشتان ساغ بێ هەرە بن. تا ئێوەمان بۆ بهێڵێ دەستان دانی خۆش بێ. گیانیش. زۆر زۆر سپاس. ممنونین. دەست خۆش بە قوربان. دەرم کردووە دەرم کردووە دەرم کردووە. دانی. دانوە.